با دەست بکەین بە ڕاهێنانی پشوودان بە ماسوولکەکان. ئەگەر دەتوانی بە ئاسوودەیی دابنیشە. چاوەکانت دابخە و سەرنجت لەسەر هەناسە دانست بێت. هێواش هێواش لە ڕێگەی لووتەوە هەناسە وەربگرە و لە ڕێگەی دەمتەوە هەناسە بدەرەوە. سەرەتا سەرنجت لەسەر ماسوولکە گەورەکانی قاچەکانت بێت. هەموو ماسوولکەکانی قاچەکانت توند بکەرەوە. هەست بکە لە ئێستادا ماسوولکەکانی قاچەکانت چەندە توند و گرژن. چەند ساتێکی تر ڕایان بگرە و ئێستا پشوو بدە. با هەموو گرژێکە بڕوات. هەست بە ماسوولکەکانی قاچەکانت بکە. کاتێک نەرم و شل و ئارام دەبنەوە. سەرنج بدە. ئێستا ماسوولکەکان چەندە هەست بە ئارامی دەکەن. سەرنج لە جیاوازی نێوان گرژی و پشوودان بدە. چێژ لە هەستی خۆشی پشوودان لە قاچەکانت وەربگرە. ئێستا سەرنجت لەسەر ماسوولکەکانی ناو قۆڵەکانت بێت. شان و بەشی سەرەوە و خوارەوەی قۆڵ و دەستەکانت توند بکەرەوە. دەستەکانت بخەرە ناو مشتێکی توندەوە. تا دەتوانیت ماسوولکەکانی قۆڵ و دەستەکانت گرژ بکە. توندتر و توندتر. گرژیەکە لە قۆڵ و شان و دەستەکانتدا بگرە. هەست بە گرژی بکە لەم ماسوولکانەدا. چەند ساتێکی تر بیگرە و ئێستا پشویان پێ بدە. با ماسوولکەکانی شان و قۆڵ و دەستەکانت شل بن. هەست بە پشوودانەکە بکە. کاتێک شانەکانت دادەبەزن بۆ دۆخێکی ئاسوودە و دەستەکانت لە لایەکانتەوە ئارام دەبنەوە. ڕێگە بدە ماسوولکەکانی ناو قۆڵەکانت بە تەواوی ئارام ببنەوە. دووبارە سەرنجت لەسەر هەناسەدانت بێت. هەناسەدانی خاو، یەکسان و ڕێکوپێک. هەناسە بدە و ئارام بگرە. گرژیەکە لەگەڵ هەناسەدا بدەرەوە. هەناسە بدە و ئارام بگرە. گرژیەکە لەگەڵ هەناسەدا بدەرەوە. بەردەوام بە لە هەناسەدان بە هێواشی و هەناسە وەربگرە و بیدەرەوە. ئێستا ماسوولکەکانی پشتت توند بکەرەوە. شانەکانت بۆ دواوە ڕابکێشە و ماسوولکەکان بە درێژایی بڕبڕی پشتت گرژ بکە. کەمێک پشتت کەوانە بکە لەگەڵ توندکردنەوەی ئەم ماسوولکانە. ڕایان بگرە و ئارام بەرەوە. واز لەو هەموو گرژێ بێنە. هەست بکە پشتت بە ئاسوودەیی ئارام دەبێتەوە بۆ دۆخێکی باش و تەندروست. ئێستا سەرنجت بخەرە سەر ماسوولکەکانی سنگ و گەدەت. ئەم ماسوولکانە توند و گرژ بکەرەوە. زیاتر توندیان بکەرەوە. ئەم گرژیە بگرە و ئازادی بکە. ماسوولکەکانی سنگ و گەدەت ئارام بکەرەوە. لە کۆتاییدا ماسوولکەکانی دەم و چاوت توند بکەرەوە. چاوەکانت بچووک بکە و لوتت چرچ بکە و ماسوولکەکانی ڕوومەت و چەناگەت توند بکەرەوە. ئەم گرژیە لە دەم و چاوتدا بگرە و ئارام بەرەوە. هەموو گرژیەکان ئازاد بکە. هەست بکە دەم و چاوت چەندە ئارامە. هەست بکە کە ماسوولکەکانت چەندە هەست بە ئارامی دەکەن. ڕێگە بدە هەر گرژیەک کە ماوە لە لەشت بچێتە دەرەوە.
چێژ لەو پشووە وەربگرە کە هەستی پێ دەکەیت. سەرنج بدە کە چەندە بە ئارامی هەناسە دەدەیت. ماسوولکەکانت چەندە ئارامن. بۆ چەند ساتێک چێژ لەم پشووە وەربگرە.